دایکان و باوکان زۆر جار بەداخەوە مەترسیە گەورەکە نەک خودی نەخۆشیەکە ئەویش کە بە خراب مامەڵەکردنیان لەگەڵ خودی نەخۆشیەکە ئەگەر دایکان و باوکان وریا بن و ئەو منداڵانەی کە بۆ نمونە نیشانەکانیان قورسە بە زووی بیگێنن یاخود منداڵان تەمەنیان بچووکە بیر لەوە نەکەن و لە شوێنی تر عیلاج وەرگرن یاخود کۆمەڵێک دەرمانیان پێبن بەدڵنیە و حاڵەتی قورس ڕوونایە بەڵام بەداخەوە هەموو ساڵێ چەندین مناڵ هەیە کە هێگرێنێتە لایە مەیترکار لە کارەترازە زۆر جار هەیە گورچیلە نەکارەوە سێ و بەداخەوە هەشیانە گیان لەدەسێ تا ئێستا ڕوونەیەوە و هیوادارن ڕوونەیە ئێمە هەموو شەڕەکەمان بۆ ئەوە یەکەمیان دەرمانی بیز نەدرێ بە مناڵ تکایە هۆکارەکان زۆرن چارەسەریان جیاوازە و بەشی هەر زۆریان ڤایرۆسە تەنها وەی نیشانەکانی نەهێڵین و تکایە تکایە کاتێک کەسی کرد نیشانەی وشبوونەوەی تایە یاشتی نەخوارد یا تای زۆر زۆر بەرز بوو یاخود گەشکی لەگەڵا بوو یاخود پیسایی خوێن و لیمانیا و تەمەنی لە خوارێک سەڵاو بوو بە زووی بگێنێتە نەخۆشخانە یا پزیشکی بسپۆران جگەلەوە نەبیبەنە لای پزیشکی گەوران نەبیبەنە لای عیادەی لاکۆڵان نە دەرمانێک کە پێوترێ کوردواری پێ نەدرێت